بشێک لە بیرەوەرەکانی کاپتان حەمەدی مەولودی. ساخکردنەوە و بەڵگەمەندکردنی وریا مامێ. مۆسیقا دڵزار عابدی، تۆمار و خوێندنەوەی مشتاق فەیزیابی. ڕووداوەکانی بەڵەجەر. چەند ڕۆژێک بوو کە لە بەڵەجەر دامەزرا بووین. کاروبارەکانمان بەباشی بەڕێوە دەچوو. خەڵکیش وەکو نیشتمان پەروەرێک ئەرچی پێشمەرگەکانیان لە ڕاپەڕاندنی کارەکاندا هاسانتر دەکردەوە. ڕۆژێکیان 24 ماشێن هاتن. لە هەموو پۆستەکان ماشێنەکانیان پشکنی بوو، بەڵام هیچیان نەدۆزی بووە. پۆستەکەی ئێمە دوایین پۆست بوو، پاشی ئێمە کەس نەبوو بڵێت پشتی چاوتان بروێ. دەستمان کرد بە پشکنینی ماشێنەکان. نزیک بە 20 ماشێنمان گەڕا بوو، 4 ماشێن مابوو کە بیانگەڕێن. کە لە ناکاو سەرهەنگ فیروزی چەند ئەفسەرێکی دی هاتن و کردیانەوە فەرتەنە کە ڕۆژ درەنگە و ناگەینە مەقسەد و چی و چی. ئیزنمان بدە با بڕۆین. هەولە ولایەشی سەیریان وەکەوت بوو. چاک دەقسانیان گرت بووین. پێداگرەکەیان ئەوەندە نامۆیان دەکرد کە لێیان وەشک کەوتم. سەربازێکیان دەگەڵ بوو ئەوینی دەردێنا. لۆکەی دەزاری دەناو دەری دێناوە. وەک بە تەشیبی ڕەسی و دەبوو بەدەزوو. کاغەزەکەی دەزاری دەناو بەلولە دەری دێناوە. زۆر عەزایی و سەیر و سەمەرە بوو. پێش مەرگەکان هێندەیان پێ سەیر بوو کە هەموو پێی خافلا بوون. بەڵام من لێیان زیاتر وەشک کەوتم، چونکە قەت باوەڕم بە عەزەمان نەبوو. 4 ماشێن مابوو کە بیان پشکنین. غەفووری فەتاحی فەیزی هاتە لام و گوتی کاکە و 4 ماشێنە چلێ بکەین. من و غەفور بۆ لای ماشێنەکان چووین کە بیانگەڕێین. دیتم 3 سەرهەنگ دەگەڵ ماشێنەکان بوون. هەر کە دەستمان کرد بە گەڕان، خۆڵیان گرتم و گوتیان ڕۆژمان لێ درەنگ مەکە، لێمان گەڕێ با بڕۆین. ئەوە تا هەموو ماشێنەکانت گەڕاوە هیچی تێدا نەبوو و ئەوانەش وەک ئەوانی ترن. تکایە ئیزنمان بدا با بڕۆین. وایان لێکردم کە سەریان لە منی شێواند و منیش فەرمانمدا تا بەریان بەردەن تا بڕۆن. تا گوێیان لە فەرمانەکەی من بوو، بەپەلە خۆیان ئامادە کرد کە بڕۆن. لە پڕ هاوار لە پێشمەرگەیەک بڵین بوو، بانگی کردم وەرە چاو لەو ماشێنەی کە پڕە لە تۆپ و تفەنگ. کە چووم چ ببینم؟ 2 تۆپ و خۆمپارەیەک، 4 بێسیم، 12 کۆتری کاغەز هەڵگری ئەمریکایی و 2 ڕەشاشی گەورە و تفەنگ و خۆرخانەش کە لە حیساب نەدەهات. ڕەحیمی عەبدی ڕزاش لەو لێرە هات و گوتی: کوڕە حەمەد، بگەیە لەو ماشێنەی دیشدا کلوورێک زینی وڵاخانی تێدایە. فەرمانمدا کە ئەو ماشێنانە بەتاڵ کەن و ئەفسەر و سەربازەکان دەست بەسەر بکەن. جا ئەو جارکەوتمە ژیانی سەرهەنگ و مەرهەنگان. دەردێکم دانێ بە سەگی نەدرابێ. ئەوەی بێڕێزی بوو پێم کردن، ئابڕوم بۆ نەهێشتن. تا ڕۆژ بوو لەبەر سوولەتای ڕامگرتن و کە شەویشدا هات، لە ماشێنەکانی خۆیاندا حەبسم کردن و پێشمەرگەم لەسەردانا. بە خەڵکی دیەکەشم گوت کە هەر کەس سۆرە ئاوێکیان بداتێ لەبەرەی ئێمە نییە. لای گەرمای نیوەڕۆیە سەرهەنگێک کە چوو بوو دنێو دەوەنێکەوە، سەری هەڵێناوە بە پارانەوەیەکی زۆر حیزانە و سەرشۆرانە و پارانەوە کەوت بۆ قمێگاو. منیش ئەوەم دەویست تا ئاوە ڕسوایان بکەم. کە ئەوەم بینی بە پێشمەرگەکانم گوت بیان بەنە نێو دێ لە دیوەخانێک کەمێشان نان و ئاو بدنێ تا نەتۆپن. جا چەند جوان بوون کە ئاوە بە دیری و سەرشۆڕی دەهاتن و دەچوون، دەتگوت تازە لە نێو قەبر هاتوونە دەر. ئاغاکان هاتن و گوتیان کە ڕازی بی لەو پڵاوە بۆ پێشمەرگەکانمان لێناوە لە پێشیان دابنین. منیش بڕێکم بیر دێکردەوە، گوتم جا چۆم میوانی ئاوە عزیز دەبێ پڵاوی بێگۆشتیان بدەمێ. خەت دڵم دێت ئەوانەوە بە ئاسانی پڵاوەکەیان لە خورگی بچێتە خوارێ. ڕەحیمی عەبدیڕزان بان کرد و پێم گوت کە بچێت ئەو کۆترە نامە بەرانە سەر ببڕێت و ئاو ڕووتیان بکات و لە زیاتی گۆشتی مریشکی بۆیان دەبن پڵاوەکەی بنێ بابی خۆن. ئاخر دەمزانی کە ئەو کۆترانە چەند بە نرخن و چەندە بە کەڵکیان دێت و چەندیشیان خۆش دەویستن. ئەوان کۆترەکانیان بۆ کاری جاسووسی و سیخوڕی کردن لە دژی ئێمە بەکاردێنە. ڕەحیمیش نەیکردە نامردی و هەرزوو بە چەقۆتیژەکەی سەری هەڵپاچین و ناردی بوو ئاو ڕووتکردن. لەو لاشەوە ناردن بە شۆن فەرماندەکەمان مستەفا خۆشناو کە لەسەرایە بوو. پراوێز سەرا گوندیەکە لە 19 کیلۆمەتری باکووری شاری سەقز و 18 کیلۆمەتری باشووری شاری بۆکان هەڵکەوتو، کە دەکەوێتە نێوان ئەو دوو شارە. ئەو گوندە بە گوندی حەمەداغای سەرایە یا عەباسی سەر بە عەشیرەتی دێبۆکری دەناسرێت و لەو سەردەمەدا بنکەی فەرماندەیی هێزی پێشمەرگا لەوێ بوو. کۆتایی پراوێز لەو لاشەوە ناردن بە شۆن فەرماندەکەمان مستەفا خۆشناو کە لەسەرایە بوو. تا بێت و لە میواندارەکەدا بەشدار بێت و هەم خەنی بێت لە دیتنی ئەو دیمەنانە و هەمیش بابزانی ستەکبیرێک لە وەزعە دەکات، داخەکەم فەرماندە چوو بوو بۆ سابڵاخ. هەر ئەو ڕۆژە وەهابی بللووری کە وەزیرە هاتبوو بۆ سەرایە تا چاوێک لە جبهە بخشێنێت. دیتم بۆ لای نیوەڕۆی و کاتی ناخواردن مستەفا خۆشناو و ئاغای وەزیر پەیدا بوون. وردە وردە سفرە راخرا و نان داندرا. ئەوانیش کە وەزیر و فەرماندەیان دیت دەستیان کرد بە شکایەتکردن لە من.
هر اوان دیان گود که حمد آوی لیا کردونو فیساری لیا کردونو آوی ندایونو لبرگر مای رای گرتوین زندانی کردونو بیرزی پی کردون مصطفى زیاتر بزید هاتیو کیفی ساسر دبو بلام آغای وزیر نیوچاوانی غضبی لیده باری دیار بزوری پی ناراحت بو کو افسرانم آو سزاداو و هاب لکن او عزمانه و دن کاتو بقلسی گوتی او سوزع که پی کتیناو اتو چون بو خود قانون دارتاشی چون او جنابانت آو عزید داو تو چون نخوت و کارندکی دیار بزوری لید رستو پی لی حال دیناو برینوی نبو منیج لکن اوان بتوندی ولام دایو دم کتم کدو بیدنگ بو افسر کان هلیان وجیر کوت بو زمانیان کرابو و دیانویز آجاو من لناو بخن اوی دیان گود نیان دکتو منیج رخی آغا وزیرم بوان رشتو لجوقی شای راتا ملکی لوزیر راتا گزیری لئیران راتا تورانی لآلاین راتا آینانو لخاشیان راتا خولیان حموانم بودا گرتنو اوزر نورا گیشت خویانو کسو کاریان کسم بونه ایشنو تناند مردو زندوشیانم بسر کردو او مصطفى خوشنایش دلی رونی سی لقلبی هل سوی لو لایدانش بو هر بزید هاتیو زیاتر دا گشایو او کفرمان دم بو بوی هبو لیم قلز بیتو بیدنگم کاتو سزان بداد بلام نگو کاری نکر بگره ببزو پیا کنی نکانی زیاتری هند دم جنابی وزیریش بتر لیدابا دا قلشا مصطفى سنده پی خوش بو جنابی وزیر سطحی انده پی نخوش بو هلوا کل اگر میقسام بوین کلو پلی سفریدان درن مصطفى کزانی ایتر اوی دبو بگتری گوتم بو اوی باسا که بگوارید و دن که تو گوتی باشا پیم لب زانم او را سید با ساز کردوین او داشت زانه که کترکانم سلیه کردون ولام داوا گوتم پلاو گوشت گوتی دی باشا زود رنگ بانام خوین نان هاد که تماشاین کرد او گوشتا فروزی هم ریشکنیا زو زانیان که کترکانی خوین که بو من لبن پلاوی هایشتون ایتر سر هنگ و مرهنگ وک شیطان هن لیهد داستیان لپلاو نانکه چشاو گوتیان جنابی بلوری او چکاری که او کوتران امریکای را دن چی پا 500 منی کراون او کوتران آسایی نینو نام برد عاملان نیو کوتران کاری چی حسان نیه